دیار ئەمڕۆ لە یادەوەری قوربانیانی کارەساتباری دەریای ڕەشدا کۆمەڵەی پەنابەران بە هاوکاری سەرۆکایەتی شارەوانی ڕانی هەڵساین بە سەوزکردنی پارکێک بە ناوی دەریاوە. دیارە دەریا بۆیە ناومان نادەریا کە گزارش لە دەریای ڕەش دەکات و بۆ بەرز ڕاگرتنی ژیانی پاچی ئەو قوربانیانی دەڤەری ڕاپەڕین کە لە دەریای ڕەشدا گیانیان بەخشی. کۆی قوربانیانی دەریای ڕەشی دەڤەری ڕاپەڕین 28 هاوڵاتیە، ئیمڕۆ کەینێ 28 نەمامان چاند وە لەگەڵ سەوزایی و تاوی نەمامەکانی ئەو پارکەیە.